السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا طلابنا الأعزاء. اليوم ننتقل إلى درس جديد في دروسكم اللغة العربية في صف الرابع في وحدة الخامسة. وصلنا إلى موضوع جديد هو الحواس الخمس. أولا طلاب الأعزاء، طلاب الأحباء، افتحوا كتابكم الجميلة ووضعوا أمامكم وانظروا إلى كتابكم وافتحوا صفحة 122 122. قوتابیانی خۆشەویست، سەلامی خوای گەورەتان لێبی. خۆشحاڵم کەوا لەوانەیەکی تر پێتان شاد دەبمەوە. سەرەتا کتێبەکانتان بکەنەوە و لەگەرە من ئاگاتان لە دەرسەکەتان بێ و سەری کتێبەکەتان بکەن. لاپەڕە 122 بکەوە، لاپەڕە 122 بکەنەوە ئینشاءاللە. سەرەتا لەتان دەخوێنمەوە و دەشکینەوە کوردی ئینشاءاللە. الحواس الخمس. طلاب، ما معنى الحواس الخمس؟ حواس جمعي حاسة، حواس، حاسة، حواس، واتە هەستەوەر، هەستەکان، واتە پێنج هەستەوەرەکە. الحواس الخمس واتە پێنج هەستەوەرەکە. قوتابیانی خۆشەویست، خوای گەورە پێنج هەستەوەری بێ ئێمەدایە بۆ شتەکانی دەروبەرمانی پێ بناسینەوە. ئەوانیش چی وچنە؟ لێرە هەر پێنجی باس کردە. الحواس الخمس واتە پێنج هەستەوەرەکە. پێنج هەستەوەرەکە چین؟ أولا حاسة الشم، حاسة الشم واتە حاسەی، واتە هەستەوەری بۆنکردن. ئەوە ڕسمی لوتیە، حاسەی بۆنکردن. ثانيا حاسة البصر واتە هەستەوەری بینین. ثالثا حاسة السمع واتە هەستەوەری گوێ، گوێ لێبوون. رابعا حاسة الذوق واتە هەستەوەری تامکردن. و حاسة اللمس واتە هەستەوەری دەست لێدان، لمس. قوتابیانی خۆش، ئێمە ئەو شتان لە دەوروبەرماندان دەتوانین بە پێنج جۆران بیان ناسینەوە. بەشێکیان بە بۆن دەیان ناسینەوە. بۆ نمونە بۆنێکی خۆش گوڵێکە، وەکو ئەو کوڕە جوانە، ئەو گوڵەی بۆن دەکە، بە چ بۆنی دەکە؟ حتمما دەبی حاسة الشم، ئەو بە شەم واتە بۆنکردن، حاسی بۆنکردن. بە لوت، بە حاسی بۆنکردن دەتوانین بۆنی بکەی. ئەی دەتوانین بۆنێکی خۆش بە چاوی بۆن بکەی؟ نەخێر، لەبەرەوەی هەموو ئیشەکان تەوزیع بووینە بەسەر حاسەکانی خۆیان. واتە دەتوانین ئەگە بمانەوێت شتێک بۆن بکەین، بلوت بۆنمان بکەین، ئەو کاتە حاسەی بۆنکردمان بەکاردێنین. ئەگە بمانەوێت شتێک ببینین، بۆ نمونە حەدیقەیەکی جوانە، ڤێلایەکی جوانە، سیارەیەکی جوانە، کتێبێکی جوانە، بمانەوێت بیبینین، بە چ دەیبینین؟ بە چاوەکانمان. دەکرێت بە گوێ ببینین، دەکرێت بە دەست لێ نەیبینەوە چون جوانە بەدەست دەست پێ بکەین. نەخێر، کەوابی هەستەوەرەکان تەوزیع کراینە. ئەگە بمانەوێ گوێمان لە شتێک بێ، دەکرێت بە زمان منداڵ دەربین و گوێ دەڕابگرین؟ نەخێر. ئەی چ دەکەین؟ گوێمانی بۆ قوڵاق دەکەین، واتە بە گوێی بە حاسەی سەمع گوێمان لێ دەبیت. قوتابیان، ئەگەر شتێکمانەوێت تامی بکەین، ئەگەر شتێکمانەوێت تامی بکەین، دەکرێت بە دەست تامی بکەین، دەست لێدەین بڵێن ئەی ئەو شتە تامی چەند خۆشە؟ نەخێر. ئەی چ پێویستە بە زمانمان تامی بکەین. و حاسة اللمس، ئەگەرمانەوێت دەست لە شتێک بدەین، دەکرێت بە گوێ گێڕا بگرین ئەی ئەو شتە چەند نەرمە، ئەو شتە زۆر نەرمونیانە، ئەو شتە ڕەقە، ئەو شتە زبرە، ئەوە بەدەست لێدان هەستی پێ دەکەین. باشە کاوی پێویستە قوتابیانی خۆشەویست ئەو حاسانە لەبەر بکەین، مەکە پێنج جۆرە حاسە من بە عەڕەبی بیان زانین ناوەکانیان. ئەوە یەک با دووبارەش لێرە دەهینتەوە. ئەو کوڕە جوانە سەوی بۆندەکە دێ الرائحة الزكية، ئەوە دێ بۆنی زۆر خۆشە. کاک بۆ چمان بەکارینە؟ أشم بأنفي، أشم واتە بۆن دەکەم بە لوتم. بدرێ ئەو گوڵە بۆنی چەند خۆشە. رائحة زكية، ذكي معنای چ قوتابیان؟ ذكي بە ذ واتە زیرەک، ئەدی زەکی واتە خۆش. طيب. رائحة زکیە واتە رائحة طیبە واتە زەکی واتە خۆش بۆن خۆش رائحة واتە بۆنی خۆشە بە چ بۆن دەکەین؟ أشم بأنفي بۆن دەکەم بە لوتێ. دووەمیان ئەگەر بێت و مانێ شتێک بدینین ئەو کچە جوان تەماشای مەنزەرەی دەکاتن ئەو چیایات جبال وأشجار وبحار وورود كلهم موجودة. هەموو شتە جوانە هەیە ئەو چیژە تەماشایان دەکا. درێ منظر جمیل واتە منظرێکی زۆر جوانە منظرێکی جوانە. بە چ دەبینم دەڵێ؟ أبصر بعینەی أبصر بعینەی أبصر بعینەی واتە دەبینم بە دوو چاوەکانم. أبصر بعینەی درم ئەها ئەو گوڵە چەند جوانە ئەو قوتابیە چەند جوانە ئەو سیارە چەند جوانە ماشاءاللە ئەو قوتابخانە چەند جوانە ئەو منظرە منظر جمیل منظر جمیل وردة جمیلة سیارة جمیلة مدرسة جمیلة هەر شتێک بمنەدرێ یان دیرین شنێر جوانی هەموو شتێک جوانی ناشیرنی ئەوانەی کە بە چاو دەبیندرێن ئەو بە چاو حکم لەسەر درێ کەوابی ئەوە بزانە أبصر واتە دەبینم بعینەی واتە بە دوو چاوەکانم. بەڵێ لە ڕسمی سێمیان ئەگەر گوێمان لە شتێکی خۆش دەبی بۆ نمونە مۆسیقایەکە سەوتی باڵندەیەکە بلبلێکە گوێمان لە قورئانی پیرۆز دەبی ئەوانەی کە خۆش دەێن چی؟ لحن عذب لحن عذب لحن واتە چی؟ ئاواز ئاوازێکی عذبە خۆشە عذب واتە خۆشە کە بە گوێ گوێمان لێ دەبی پێی عذب. أسمع بأذني گوێ ڕادەگرم گوێم لێ دەبی بەچی؟ بأذني أذني دوو ئوذنمانێ دوو گوێمانێ خوای گەورە دوو گوێ پێدانە لەوە گوێمان پێ لە شتەکان بی. أسمع بأذني بەڵێ ئەوە سێیان. چوارەمیان ئەگەر شتێکی تام بکەین تام بکەین زەوقی بکەین بیخۆین ئەو کاتی بە چ توانین هەست بکەین ئەو شتە خۆشە ناخۆشە تیژە تارە تفتە بە چ هەست پێ دەکەین؟ سوورە ترشە بەچی؟ بە زمانمان. خوای گەورە زمانی وا دروست کردە کەوا هەست بە هەموو جۆرە تامەکان دەکەین. طعم لذیذ درێ تامێکی طعم واتە تام ئەمە لە خۆمان دێ بە کورد درێین تام. طعم لذیذ تامێکی خۆشە. ئەگەر بڵێن ئەوە تامی زۆر خۆشە بڵێن تفاح تفاحة لذیذة رمان لذیذ ئەوانە بڵێن ئەو شتە تامی چەند خۆشە. ئەو کاتێ بەچی بە زمان هەست پێ دەکەین زمانی لێ دەدەین هەست پێ دەکەین. أتذوق بلساني أتذوق واتە ذەوق دەکەم تام دەکەم بە زمانم. خوای گەورە زمانێکی پێداین کەوا هەموو تامەکانی توانین پێتان بکەین. قوتابیانی خۆشەویست لە ڕسمی پێنجەم ئەو جارە ئەگە بمانەوێ چۆن بڵێ دەست بکەینە شتێک سەدرێ بزانین ئەوە نەرمە ئەوە لووسە ئەوە ڕقە چ دەکەین؟ بەس دەزانین ئەوە بە بەڵێ وبر ناعم گە بمانەوێت دەست بکەینە شتێک لەمس بکەین هەر شتێک بمانەوێت دەست لێ بنێن کە بزانین ڕەقە زبرە چییە زۆر چاومان دەخسین هەر گوێشمان لێ نابیت و خۆ هەروەها تامیش ناکرێ و هەروەها بۆنیش ناکرێ هەندێک شتەیە بۆ منام دەڵێم ئەو دیوارە ئەوهایە و ئەو مۆبایلە و بۆ نمونە لووسە ئەوە ئەو لای دڕە ئەوانە بە چ هەست پێ دەکەین؟ بە لەمس. لەسەر پەنجەکان لە بن پێستمان هەستێک هەیە وا دروستکراوە کە بتوانین هەست بە شتەکان بکەین. درێ وبر ناعم وبر چیە؟ وبر جۆرە عیوانێکە وەکو برێک لە کەروێشک دەچێ. درێ ئەوە و دەست دەکاتێ دەڵێ زۆر نەرمە. وبر ناعم وبر درێ وبر بۆ نمونە کەروێشک ئەڕنەب ئەوانە چنە پێستی چۆن بڵێ تووکەیان زۆر نەرم و وبر ناعم بەس هەستمان پێکرد بەچێ بە حاسەی و لەمس دەست لێدان. ألمس بيدي ألمس واتە دەست لێ دەدەم بە دوو دەستەکانم. ألمس بيدي ئێستا دووبارە بکەینەوە یان باش تێگەیشتنە دووبارەکردنەوەی ناوێت. بەسەر ئێلوتان دووبارە دەکەم. وتمان پێنج حاسەمانەیە حاسة الشم وحاسة البصر وحاسة السمع وحاسة الذوق وحاسة اللمس وحاسة اللمس. باشە قوتابیانی خۆشەویست ناوەکانیان لەبەر بکەن وەکو ناوی خۆتان ئەوانە پێویستن. ئێستا دێنە سەر تەمرینەکان و لاپەڕە 129 129 لەگەرە من بێن دوو تەمرینی تێدا گرینگە حەلیان بکەین و تەمرینی ثامن التمرين الثامن تمرين هشتم صل كل حاسة بالعضو المناسب من جسم الإنسان. ئەمە لێرە حاسەکانمان هەیە بە چۆن بڵێ عفوەن جسممانە جسمەکانی ئینسان خی گەورە پێنج جسمی پێدانەکەەوە پێنج هەستیان پێ دەکەین ئێستا هەرێکیان بەرامبەر خۆی بە ڕابکێشین یاڵ لەگەرە من پێکەوە پێکەوە ئێستا ڕایان دەکێشین. اليد یەد بەرامبەر کامە حاسەیە؟ یەدمان دەستەکان چی پێ دەکرێت؟ بۆنی پێ دەکرێ؟ پێی دەبیندرێ؟ دەستی پێ دەدرێ؟ گوێی پێ دەگیرێ؟ تایم پێ دەکرێ یان بۆنی پێ دەکرێ؟ بەیەدی گوتمان یاد چی پێ دەکرێ؟ دەیدەیت کامەیە؟ لەمسی پێ دەکرێ. کابی ئەویان لەوەی ڕابکێشە قوتابی خۆشەویست ئەوە اليد لەبۆ لەمسی ها يد لەبۆ لەمسی. ثانيا الأنف أنف واتا چی؟ لوت کەپوو. بە کەپوو چ دەکرێ؟ دەبیندرێ، دەست لێ درێ، گوێ ڕادەگیر، گوێ لێ دەبی، ذەوق دەبی، چۆن بڵێ تام تایم پێ دەکرێ، بۆنی پێ دەکرێ. بێگومان ئەنف کەپوو بۆنی پێ دەکرێ لە بۆ ئێران ڕاش. العين یان العينين العين چاو چی پێ دەکرێ؟ بەسەڕ بینین ئەوە تەواوە بە چاوەکان دەبینین. دەست خۆ بالعين نبصر بە چاوەکانمان دەبینین. باليد نلمس نلمس بالأنف بۆن دەکەین. ئەدی فەم دەو چی دەدا خۆی گوتبای لیسان باشتر بە لیسان چ دەکرێ؟ چ دەکرێ؟ ذەوق دەکرێ، تام دەکرێ بەرامبەرە خۆی. دەست خۆش. الأذن واتە یان الأذنين گوێ، أذن واتە گوێ، أذنين گوێکان، یەد واتە دەست. ئەبا دووبارە ئەو پێشەوەی عەلکین دوو ئەتەنە دووبارەکەمەوە. یەد واتە یەک دەست، یەدان دوو دەست. ئەنف هەر ئەنفەیەک لوتمان هەیە. العین واتە یەک چاو، العینین هەردوو چاو. فەم هەر یەک فەممان هەیە. الأذن واتە گوێ، الأذنین واتە دوو گوێ. بە ئۆذنی چ دەکرێ؟ سەمع دەکرێ واتە گوێ ڕادەگیرێ، گوێمان لە شتەکان دەبی. باشە ئێستا حەلی بکەن ئێستا تاوەکو ڕەشکەمەوە بچنە سەر تەمرینی دووەم. یاڵا قوتابیانی خۆشەویست بەڵێ ئەوانە لا دەبەین دێنە سەر تەمرینی دێنە سەر تەمرینی نۆیەم تەمرین التاسع دێنە سەر تەمرینی نۆیەم ئەویش حەل دەکەین کۆتایی بەوانەکەمان دەینین. تمرين التاسع حدد اسم الحاسة اسم الحاسة المناسبة لكل جملة من الجمل الآتية. یاڵا بزانین ئیش یەک لەوانە بزانین بە چ بۆن دەکەین وەکو لەوەی نێزیکە لەو تەمرینەی با پێکەوە حەلی بکەین. دەڵێ ما أزكى رائحة الوردة ما أزكى بە قەڵەمەکەی بینین لەتان بنووسین عفوا یەکەمیان ما أزكى رائحة الوردة ما أزكى رائحة الوردة درێتی ئەی ئەو گوڵە بوونی چەند خۆشە ئەو بە چی هەستمان پێ کرد؟ الأنف نووسین الأنف ئەو بە ئەنف زانیمان ئەو شتە. ثانيا ئەوجارە ما ألذ طعم المهلبية مهلبی شیرینی درت تامی شیرینی مهلبی چەند خۆشە ئێوە بە چەسمان پێ کرد؟ ها اللسان اللسان ئەو بە لسان دەستمان هەستمان پێ کرد. سێمیان ما أعذب ألحان القيثارة ما أعذب دەرێ ئاواز و. قیثارە یەکێکە لە ئالەتەکانی مۆسیقا. دەڵێ چەند خۆشە. ئەو بە چی هەستمان پێکردیا؟ بە چی هەستمان پێکردیا؟ السمع بە گوێ. دەست خۆش. چوارەمیان، رابعا، ما اجمل اشجار الحدیقە دەێ ئای دارەکانی حەدیقەکە چەند جوانن. ئەوە بە چی هەستمان پێکردیا؟ البصر بە چاوەکەمان، چاوەکەمان هەستمان پێکردیا البصر. و کۆتایی خامسا، ما انعم فرو الارنب درێ ئای فەڕو واتە چی؟ فەڕو پێستی ئەڕنەبی، پێستی ئەڕنەبی کەروێشک، ئەڕنەب واتە کەروێشک. چەند نەرمە، ئەنعم واتە لەین، چەند نەرمە. ئەو بەس دەستمان پێ کردیا ئەل یەد. ئەوە بە دەستەکانمان، هەردوو دەستەکان هەست دەکەین کە ئەو شتە نەرمە یان ڕەقە یانی هەر شتێکی ترە. ئێستا قوتابیانی خۆشەویست بەم جۆرە هاتینە وانەی ئەمڕۆمان، بە هیوای سوود و کەڵک تا وانەیەکی تر بەخواتان دەسپێرم، خواتان لەگەڵ.